ئەو کەسانەی کە ئەرێن مامۆستایان بیدعەتینن مامۆستا لە دوو غەرەتی مامۆستایان دەگەڕێن مامۆستا گیان یعنی ڕۆژانە بەس لە دوو غەرەتی مامۆستایان دەگەڕێن بەڵێ یان ئەرێ ما- ئەرێ قسە بە- بۆ مامۆستایان هەرە بەستن ئەرێ نەو مامۆستایە زیاد دەهێنێتە ناو دنیای نەو مامۆستایە بیدعەتیە چی دێ مامۆستا بۆ ئەو کەسانە بەڵێ بارک اللە فیک برا بەڕێزەکەم پێغمبەری خوا علیه الصلاة والسلام دەفەرمێت لا يفرق مؤمن مؤمنة إن سخط منها خلقا رضي منها آخر با ئیماندار یعنی ئەمە قاعدەیەکی عام وەکو شێخ عبدالرحمن ناصر السعدی دەفەرمێ یعنی کاتێک کە تعامل و هەڵسوکەوت لەگەڵ مسلمانان دەکەی بە گشتی دائیمەن تۆ هەڵەکانیان یا زەلەکانیان لەبەرچاو مەگرە و ئەوانە زەق مەکەرەوە کە تۆ شتێکی بۆ نمونە وا دەبینی لە موسڵمانێکدا کە بە دڵت نییە تەماشا دەکەی لە لەولاشەوە دەیان سیفەتی جوانی هەیە بۆیە پێغمبەری خوا علیه الصلاة والسلام هانمان دەدا کە ئێمە کەسانێکی منصف و بە ویژدان بین لە بڕیاردانمان لەسەر خەڵک خاڵی دووەم ئامۆژگاریم ئەوەیە کە ئێمە بە تایبەت لەگەڵ کەسانێک کە خزمەت بە دینی خوا بکەن، پێغەمبەری خوا علیە سڵاو وسلام فەرمانێکی تریشی پێ کردووین دەفەرمێ اقیلوا ذوی الهیئات عثراتهم ئەوانەی کە ذوی الهیئاتن یعنی خاوەن کەسایەتین خزمەتی دین دەکەن و خەڵکێک ئیستیفادەیان لێ دەکات ئەوانە عثراتیان یعنی پێخلیسکانیان زەلەیان هەڵەیەکیان کە بوو ئەقیل و یعنی بە شێوازێکی وا لەگەڵی مامەڵەکە کە نەچیت وەکو کەسێکی تر توندوتیژی و یا پەنا بەخوا بێڕێزی بەکاربێنی یاخود سزادان بەکاربێن نە کەسێک کە خاوەنی پێگەیەک و یعنی جا لە هەر بوارێک لە بواری خزمەتگوزاریدا بێ لە بواری بەخشین و یارمەتیدانی مسلمانان بێ لە بواری ئیسلاح و چاکسازی بێ لە بواری ئاشتەوایی بێ لە بواری زانست و علم و دەعوە و بانگەوازی بێ لە هەر بوارێکدا کە کەسێکی یعنی سوود گەیەنەرە بە کۆمەڵگا پێغەمبەری خوا علیە سڵاو سەلام ئامۆژگاری کردوین کە ئێمە لە هەوڵی شکاندنیان نەبین و لە هەوڵی ئەوە دابین کە دوعا بکەین وێنەیان زۆر بێت بۆ ئەوەی کۆمەڵگا زیاتر ئیستیفادەیان لێ بکا و کەسیش بێ هەڵە نیە و کەسیش بێ عیب نیە براکەی من بۆیە لە فەرموودەی سێیەمدا کە بۆ بەڕێزت و مسوڵمانانی باس کەم پێغەمبەری خوا علیە سڵاو سەلام فەرمووی وابکی علی خطیئتک تۆ هەر یەکێک لە ئێمە دەفەرموێ بۆ تاوانی خۆت بگری، بیر لە تاوانەکانی خۆت کەوە، وە نیشانەی بەدبەختێتی و سەرلێشێواوی مرۆڤ ئەوەیە کە هەڵەکانی خۆی لەبیر کات، دائیمەن چاوی بڕیوەتە هەڵەی خەڵکەوە، فڵان ئەها وای کرد، فڵان ئەو تاوانەی کرد، فڵان ئەو هەڵەیەی کرد، فڵان ئەوەندە هەڵەی هەیە، برای بەڕێزم ابکی علی خطیئتک، تۆ لەسەر تاوانی کەس سزا نادرێی لەسەر تاوانی خۆت سزا دەدرێی بۆیە خەمی تاوانی خۆتت بێ و بەوە مەشغوڵ بە باشترە لەوەی کە غەیبەتی خەڵک کەی بەدوای عەیب و عاری خەڵکدا بگەڕێی کە لە حەدیثی چوارەمدا پێغەمبەر صلی اللە علیە وسلم فەرمووی یا معشر من آمن بلسانه ولم يدخل الإيمان في قلوبهم لا تغتابوا المسلمين ولا تتبعوا عوراتهم ئەی ئەوانەی بەدەم دەڵێن مسلمانین بەڵام پێناچێ ئیمان چوبێتە ناو دڵیان شوێن عەوراتی موسوڵمانان عەیب و عاری موسوڵمانان مەکەون غەیبەتیان مەکەن دروست نیە بارک اللە فیکم بۆیە نەسیحەتم وایە خەمی خۆمانمان بێ لە خۆمان ئیسڵاح کەین نەک بە دوای عەیب و عاری خەڵکدا بگەڕێین کەسانێکیش کە ئاوا بە دوا ئەو شێوازە ڕەوشتە خراپەدان لێیان دوورکەوە و گوێیان بۆ مەگرە و قیامەتی خۆت بۆ ئەوان مەسووتێنە.